Hello and welcome to English with Hamza. درێژترین پەیڤ از زمانێ ئنگلێزیێ دا. درێژترین پەیڤ از زمانێ ئنگلێزیێ دا و چەوا دهێتە خاندن. گەلمە بن بۆ چەوانیا خاندنا ڤێ پەیڤێ یا کوشتلوت پێنج پیتان پێک دهێت. نمونو ئالترا مایکروسکۆپیک سیلیکو ڤولکەینۆکۆنیۆسیس. جارەکاری نمونو ئالترا مایکروسکۆپیک سیلیکو ڤولکەینۆکۆنیۆسیس. Pneumonia ultramicroscopic silico-volcanic coniosis.